بنای خوای بخشنده و مهربان خوینکارانی بەڕێز پیسەران و بینەرانی هێژا و خۆشەویست سلام علیکم بۆ هەڵقەیەکی تر لە گفتوگۆی ئاکادمیک و تایبەتمەندی کەسی ئاکادمیک گەیشتینەوە خزمەتتان ئەم هەڵقە وەکو پێشتر عەرزم کردوون تەواوکەری هەڵقەی پێشوە لە هەڵقەی پێشوە باسی کەموتن و بێهودە نەوتنمان کرد بەڵام کەسی ئاکادمیک زۆر کات پێویستە کەم نەڵێت بەڵکو تەواو بڵێت یا هیچ نەڵێت ئەوە گرنگە کەی تەواو بێژینی یا کەی پێویستە هیچ نێژینی تر بەرانبەری ئێمە کەسێکە یاوەکو تەلەبە گەرەکیە فێر بێت کە ئەبێت تەواو چتەکەی بۆ بێژین چون کاتمان هەو کۆرس و زانکۆس یا بەرانبەر ئێمە کەسێکە لە شەونشینیەکە لە دانیشتنێکە لە جێگەیەکە وەکو دەمەتەقە پرسیارێکە کات ئەبێ کەسی ئاکادمیک ئەو ژیری و هەڵسەنگاندنیەتیاوێت بزانێ ئەم کەسە تااقەت و توانە و ژیری حاڵیبوونی واتیا کە بۆی بڵێت یا هەر بۆ دەمەتەقەیە وریابێت چون ئەو ئەم لە نیوی قسەکە جێت یڵێت و نایڵێ قسەکەی تەواو بکە و هەم قسە خراپەوێت هەم ئەو تەواو حاڵی ناوێت و بەناتەواو حاڵی بوون ڕەنگە خەتا دروست بکات لەم کاتەوە ئەبێ توی شەر بە دەمەتەقەیەکی کۆمەڵایەتی داینێت و سەرسەری جۆرێک عاجزی نەکەی ئەخلاق دانەبەزێ پرسیارەکەی بۆ شی نەکەی تۆ چون ئەو تااقەتی گوێگرتنی نیە ڕەنگە کەسێک بانگی بکە بڕوە بەدەمی ئەو تۆ جێبێڵێ کە من خۆم دەیان جار ئەم تەجروبەمە بووە و زۆریش ئازاری داوم و حەز ناکەم ئێوە تووشێم ئازارە بوون بەڵام تەواوتن یانی چی کاتێککە پرسیارێکت لێکرێ ئەبێ پرسیارەکە وریای جواوەکەی بیت کە ئەگەر نیوی جواوەکەی بۆ بڵێ لەبەر ئەوە کورت و تووتێت لە کاتەوە تووتێت چتەکە تەواو نوێ و تووشی ناحاڵی بوون بووین ئەبێ جواوەکەی بۆ تەواوکەی تەواویش نە بە عقلی خۆت بەزن حاڵی بوون و توانای ئەو نەڕێی با من کورتی بڵێم و پختی بڵێم کورت و پوخت بۆ کەسی تایبەتە وەکو خۆت ئەویش زوو حاڵی ئەبێت ئەگەر زوو حاڵی نابێت ئەبێ زوانەکە لە زوانی ئاکادمیک بە شێوەیەکی ناوخۆیی دابەزێنی ئاسانی بکەیتەوە ناوەڕۆکەکەی هەر عەقڵی ئاکادمیک و ڕاستی و دروستی بێت بەڵام شێوەکەی شێوەیەکی ئاسان بۆ حاڵی بوون بێت لەم کاتە تۆ تووشەوی بە ئەوەی کە نابێت کورت قسە بکەیت و کەم قسە بکەیت بەڵکو ئەبێ درێژ قسە بکەیت و تەمسیل زۆر بکەیت بۆ حاڵی بوونی بەرانبەر وریابین لەم حاڵەغا حکایەت و داستان نەمان باتە جێگەیە قسەکەمان لەدەستەر بچێیانی حاشیە مەتنەکەمان لەدەست دەرنەکات وریابین وڵامێکە ئەیدەینۆ لە بەرابەری پرسیارێکاوێت کە کریاگە پرسیاری نەخوازراو ئەگەر یا پرسیاری نەکراو ئەگەر پێویست دەوێت لەوێ خۆمان پرسیارەکە بخلقێنین بۆ ئەوە بەرانبەر شاید نەیتوانیوێت پرسیاری تەواو بخلقێنێت چون کەسی ئاکادمیک ئەبێ پرسیارێکی دەقیق ڕۆشن عاقڵانە هەدەفمەند سەر بە ئامانجێکە سوودێکی ئەخلاقی یا سوودێکی علمی یا سوودێکی هونەری بگەێنێت قسەکات بۆیە ئەبێت لە ڕانەغا خۆی نەپارێزێت لەوەی کە ئەگەر قسەکە تەواو ناوێت پرسیارێکی تریگەرەکە و بەرانبەر پرسیارەکەی نەکردێ خۆی چی پرسیارەکە نەکات خۆی پرسیاری دووم و سێوم بخلقێنێ و قسەکەی پێ تەواو بکات وتن بەم شێوە ڕەنگە لە خاڵی یەکە ئەو وتارەکەی ترا دەرنەکەوێت کەم بڵین و کورت بڵین لەرانە ئەچینە خاڵێکی ترۆ کە ئەبێ زۆرتر بڵین تا سوودەکە بپێکین کورت وتن و کەم وتن لە ئەو بابەتەکە شیمان کردووە لەم بابەتەوە ڕووی بەرانبەری ئەکەوێتە بەرچاو چون وتن بۆ حاڵی بوونە وتن بۆ سوودگەیاندنە وتن بۆ ڕۆشنکردنەوەیە و لەم حاڵەتە کورت وتن ئەو ئیشانە ناکات تۆ وریایت لەبەر ئەو سوودمەندیانە و ئەو خاڵانەی بەرچاوت کردووە لێرە زۆرتر ئەڵێی
باشتر علی رونتر علی و خمی اوت نیا که کرد قصت نکرد بیت ام کاتانه کسی اکادمیک نترسید اما وکو کسی اکادمیک کاته که چینه ناو کمالگاوه اوینه بر پرسیاری خلکی که غیری اکادمیک که کرد قصه کردن تکیانه نایلی حالی بون ابه دریش قصه بکن وره ده نبزی و نترسید بیجی دریش قصه کردوه اگر انسان با آمانجی حالی بون و سود گیندن و روناک کردنوی بر پی خلق دستی کرده قصه او قصه اکادمیک شی کاتو با کسی غیری اکادمیک لیره توشی زوروتنوی بلام زوروتن تکی بیهودوتنا جیوازی هست چون لیره آمانجت حالی کردنو سود گیندنه زوروتنکشت خیره و پیروزه تاکاتی که تر بخواته نسپیرم.